لو کپتانو وای دلێ منۆ والت ویتمن یەک دخوینە کاوا نەمر لو کپتانو وای دلێ منۆ داوی لە سەفەرەمە ساڵناک هات کەشتیش هەر تۆفانێ فلتی خەلەتە ئەم لەپەی بووم دەستکەت خویا بوو بەندەر زنگینا زەنگلانە دەبیزم خەلق لەخمەوە هاتیە چاو لە زینگێ کەشتیا کەحێل کەشتیامەیە دووری سەریان و مێرخەسانە وای دلۆ وای دلۆ ژێ دچە دلۆپێن سۆرگەڤەزۆ لۆ گۆڤەرتەی ڕامەدیە کەپتانێ من سکی سار و بێڕەح و جانۆ لو کەپتانۆ وای دلێ منۆ هەڵە ڕابە گوهبدە زەنگلە ڕابە ئاڵ لە با دەبن بۆتە دلیلین بۆڕیزان بۆتە گوڵ و سۆسن و تاجە گوڵێن حەفت ڕەنگ حەشر میزانن پەراو بۆتە گازیتت کە خەڵقێک و دململە ڕوو ئارەزوودار ماتمایی بۆتە کەرەم بکە کەپتانۆ میرێ منۆ سەرێ خۆ بکوتە ملێ منۆ دهات بیرا کێ لەسەر گۆڤەرتێ تو سکی سار و بێڕەح و جانۆ دەنگ ji کەپتانê min bilyaye lêv lê qusikîne bê deng û bê eman mîrê min milê min seh nake ne rehjentê maye ne jî vîn û viyan keştiyê lenger avêt bi saxî û silametî rêwîtiyê axirî bi Qur'anî ji sefera tofanî keştiya serfiraz dikeve hundir bi xelata bi destketî pîroz bikin peravno bikin zingînî zengilno lê ez li gel raxa reşkerê dayîyo gav dikim gowerta keptanê min lê ramedî sikî sar û bêreḥ û cano